ئەمڕۆ لە خزمەت ئەم شاندە بەڕێزا بووین کە لە ئەوروپاوە تەشریفیان هێناوە، پەیامی ئاشتیان هێنابوو بۆ کوردستان لەسەر قەیرانە ناوخۆیەکانی کوردستان و ئەگەری پێشهاتنی شەڕی ناوخۆی لە کوردستانی باشوور قسەمان کرد و پاڵپشتی خۆمان بۆ ئەو شاندە ڕاگەیاند کە بە هەموو شێوەیەک ئێمە پشتگیری ئاشتی و پێکەوە ژیانەکەین لە کوردستان، دژی هەر جۆرە شەڕێکی ناوخۆین و دژی هەر دەستێوەردانێکی داگیرکەرانین لە کوردستان، بەتایبەت لە کوردستانی باشوور کە ئێستا مەترسی لەسەرە و پاڵپشتی خۆمان جارێکی تر بۆیان ڕاگەیاند و ڕایدەگەینین کە لەگەڵیانین و بەخێر بێن بۆ کوردستان و هەر ئەرکێک کەوێتە سەر شان ئێمە لە خزمەتیان. هاتن سەردانەوانە em kêfxweş in hemberî dagirkeriya Başûr ya rastî em xebatê xwe dimeşînin boy wê jî bangewaziya me boy hemû sazî saziyê Kurda Kurdistanî şexsiyeta hemberî vê dagirkeriyê boy yekitiya netewî navbera Kurda de şerek neqewime boy wê em xebatê xwe dimeşînin em dixwazin hemû kes hemberî vê xwedanê seknekî we ya rastî kurtasî ber dikare vêya bêje spasiyê xwe dikin gelek spas.